نەمام لە دنیای ڕۆشن، دوای مەرگی من دڵخۆش بن، قەت ڕەشم بۆ مەپۆشن، خۆشی و شادی و پێکەنین هەمووی لێم فەرامۆشن، سەرم سوڕماوە لەوەی بەچی ئێرە دڵخۆشن، بە ڕۆژ دۆستی گیانیتن لە شەودا دەتفرۆشن، بە ڕۆژ دۆستی گیانیتن لە شەودا دەتفرۆشن. ئای چاوجوان لە یادی تۆیە ئەگەر غەمبارم پەستم، دەست هەڵناگرم لە باڵات بەو خوایەی دەیپەرستم، هەزار خۆزگەم بەو شەوەی پەیمانت لەگەڵ بەستم، سەرت لەسەر سینگم و دەستت خستبووە ناو دەستم، تو دین و تو ئیمانت یاری نەکەی باستم، هەموو شەو لە یادی تۆم تەواو سەرخۆش و مەستم، بە دڵ و گیان مەجبوری تۆم تێبگە لەم مەبەستم، ساڵ یادی سێبوریا دانیش لای دەستی ڕاستم، بۆ کاک سەبور سیانیم هەر ئەوە خۆشەویستم، ئەو ساڵ یادەی پیرۆز بێ من پشتی پێ دەبەم واستم. ئایە تاکو لە حەیاتم بەدڵ شێت و شەیداتم، بەزەیت بێ بە حاڵم دەمبینی ماتم ماتم، شێتی قەدوم باڵاتم بۆچێ بڕۆی لە دواتم، شەوانە لە یادی تۆ نەشەم فولە قەپاتم، هێندەی عاشقی تۆمم بەدڵ و بەژیان فیداتم، حەز دەکەم لە پێناوت مردن بێ بە خەڵاتم، باوەڕکە لەم دنیایە تەنیا تۆی ئاواتم، ساڵ یادی سەبوریە بەدڵ و بەژیان فیداتم، ساڵ یادی سەبوریم ئەو شەو بۆ ئێرە هاتم، بۆ کاک سەبور سیانیم دانیشتم لە پەناماتم. ئای دەم کوژی دەم سوتێنی عاشقی چاوی ڕەشتم، هەمووی لە تاو جوانی تا ئاوارەی دەرو دەشتم، خۆشترین کاتی ژینمم ئەو کاتەی لە باوەشتم، لەو دنیای نامێنم لام وایە لە باشتم، خۆزگە باڵای تۆم هەبا بەمرادی خۆم دەگەشتم، ساڵ یادی سەبوریە دانیشتوە لە تەنیشتم، بۆ خاڵە سەبوریە پایەدار بخوایە دانیشتە لە تەنیشتم، ئەو ساڵ یادەی بۆ دەکەم بەمرادی خۆم گەیشتم. ئای پەتی ئیعدامی منم جوانە ئەو کەس یە شۆڕەی، دەست هەڵناگرم لە بەعاڵات هەتا دەچمە ئەو گۆڕەی، لەسەری هیچ و خۆڕایی بۆ لە من دەکەی مۆڕەی، هەزار ماشەڵڵا جوانی بەو بەدی و بەو پانتۆڕەی، خوا بکات و مەعسم لاتێ لەو سەر کوڵمە فسفۆڕەی، ساڵ یادی سەبوریە وا بۆی دەڵێم لەو کۆڕەی، بۆ کاک سەبور سیانیم خۆشم دەوێ لەو گۆڕەی، ئەو ساڵ یادەی پیرۆز بێ و لێ دەدەمەو مانۆڕەی. ئای ئاگری بەردا لە جەرگم یار بەو چاوە مەستانە شمشێری دەست جەلادین ئەو برۆیە پەیوەستانە لەبەر سەرسینجی دەمرم دەڵێی باغ و بێستانە خوا نەکا بۆ من نەبی دەڕۆم لەو کوردستانە دڵدار خۆشەویستم بەس لە تۆم نقوستانە وەک فەراد و شیرینێ عەشقی ئێمە داستانە بەبێ دووچاوی بەعزت دنیا پێ گۆڕستانە شەرتە دێمە خواز بێنیت بەسیا ئەو ڕاوەستانە بەهارێ دێمە داوات با بڕوا ئەو زستانە ساڵ یادی سەبوریە خۆی شێعری کوردستانە بۆ کاک محەممەد کامیری دەیڵێمەوە لە بەستانە محەممەدی کامیری بۆی دەڵێم بە دۆستەوانە. ئای نەمزانی بەجێم دێڵی دەڕۆی بێ ماڵاوایی چیتر تۆ نابینمەوە هەتاکو ڕۆژی دوایی بۆ نەزانی لە دوای تۆ من دەکەومە تەنهایی هەموو دنیا لە پێشم دەبێتە تاریکایی تازە خۆشی نابینم لە بۆ تاتایی بۆ نەزانی گیانەکەم سەختە دەردی جودایی نەفرەت بێ لە زەمانەی پڕ درۆ بێ وەفایی دوورم لە خۆشی و شادی دڵتەنگم لە خۆڕایی بۆ کاک سەبور سیانیم دەیڵێم بە بێ ڕیایی ئەو ساڵیانەی پیرۆز بێ لێی دەکەم پیرۆزبایی بۆ محەممەدی کامیری بچێت تەختی پاشایی شادی سیزار سیانیە ئەو شۆ دەیکەن یەکلایی قوربانت بم سیڤەر گیان پێم نەڵێی لە خۆبایی. ئای لە سەری چ خۆڕایی بۆ لێم زیزی چاو بەخومار ئەو ساڵ گەلێ گۆڕاوی ئەوها نەبووی ساڵی پار بۆچی جارێ ناپرسی لای منێکی بریندار دەست هەڵناگرم لە باڵات لەسەر تۆ بدرێم لە دار خوا نەکا بۆ من نەبی ڕەنجم دەڕوا بە خەسار بۆ کاک سەبور سیانیە بە تۆ دەکەم ئیفتیخار ئەو ساڵ یادەی پیرۆز بێ بە دوور بێ لە چاو زار ئەو محەممەدەی کامیری خودای بێتن ئاگادار کاک سەروەر دێرەیە و بارەک اللە کاک سیزار مڕادی زێڕینگر بەو ناوانە دێمە خوار بۆ کاک محەممەد تاقانەی پایەدار بێ پایەدار عەمەی مام نادریش بەندم بۆ دێ وەک ڕگەبار بەندم بۆ دێ وەک ڕگەبار. ئای تەمام نییە بەو ژینەی بەشم غەم و کەسەرە ژیان منی تێداوی کێ تێیدا بەختەوەرە خۆزگەم بەوەی هەر نەبووە و لەو ژیانەی بێ خایبەرە کێ وەک من لەو دنیایەی بێ یار و قەلەندەرە خودایە شوکری تۆمە بۆ وایە ئەو قەدەرە قەسەم بێ بەو خودایەی پاشای دژ بوونەوەرە بۆ هیچ کەس وەفای نییە دنیا داری بێبەرە هەر کەسێ لەو دنیایەی بێ سایە و بێ سێبەرە ئیشاڵڵە لە دنیای دی ئاسوودە و بەختەوەرە دەچێتە ئەو باشتەی پڕ لە حۆری و گەوهەرە بۆ کاک سێبور سیانی ڕێزی تۆم لەسەر سەرە محەممەدی کامیری دانیشتێ و بەرامبەرە کاک دەریا هەڤاڵانی نەڵێی لێم بێ خەبەرە بۆ کاک قادر لۆڤیە دایمە بۆ من ڕابەرە لەگەڵ دەریا چاوڕەشی هەردەم بۆ من سەروەرە دەست بە باڵیان گۆمێ جدی ئەو پێغەمبەرە. ئای دەم کوژن دەم سوتێنن شەیدای چاوی بەعزیمم هەزار ماشەڵا جوانم جوان و نەرم و عەلیمم بەعبی ئەو چەم ناداتێ دەنا من پێی ڕازیمم بەعبی چەندە زاڵم بێ دەعچی دووهەن موجریمم دەگریم و دەناڵێنم گریانی بێ کەسیمم قەسەم بێ بەو خودایەی کە ڕەحمان و ڕەحیمم خواکا ئەو چەم بۆ منمی ئەوەی عەیب بێنیمم لە دووری بەژن و باڵای بێتاقەت و ماندیمە لە دووری بەژن و باڵای بێتاقەت و ماندیمە شادی سێبورسیانی سەدان دێ وەک ڕازیمە ئەو ساڵیانەی پیرۆز بێ ئەو شۆ لەگە عەدەیویمە کاک محەممەدی کامیری مەمنونی تایفەیویمە هەر پایەدار بێ سیزار ئەو بەندانەی تەقدیمم بۆ کاک سیڤەر سیانی لەعنانم لەو تایمم کاک سەروەر لێرەیە دەیناسم چەند مهیمە ئەو مڕادەی زێڕی گر پشتم بە تۆ قایمە. ئای دڵم شێت و دێوانەی ئەو دوو چاوە شینەیە تەنیا لوتفی تۆ هیوای ئەو دڵە غەمژینەیە ئەگەر دەگریم دەناڵم لەتاو ئەو بێدینەیە بۆ نازانم چی چارەی ئەو ناڵە و گرینەیە ئاواتم بەرماچێشی ئەو لێوە شیرینەیە بمرم سەر بنێمەوە لە تاوی ئامینەیە لە دووری ئامینەیە. ئای دەردت لە گیانم فاتێ ماڵ لە پشتی خەڵاتێ لێو لەسەر لێوی دانێم لای ناوم تا ساتێ لێرە ڕای بۆ هەرزانم هەتا ڕانێ و بێتواتێ بۆ کانت بۆ هەرزانم تا خاچی ماباتێ هەر بۆیە خۆشم نەوێ شلکە تازە دەگاتێ قەولی دوو ماچی دایە بە جێژنانم دەمداتێ شەوی جێژنی بەراتێ لێو لە کۆڵمەی تون دەکەم لای ناوم تا ساتێ بۆ سەبور سیانی مەشهورە لە قەڵاتێ ئەو ساڵیانەی پیرۆز بێ بە دوور بێ لە ئافاتێ کاک محەممەدی کامیری دەبە سەوتم بیگاتێ دەبە سەوتم بیگاتێ. ئای بە یادی شار وێرانیان هەڵی گرت زەڕە و بۆزەم بایدێنە و تەپ و تۆزەم دەستگەی لەم لە ناڵۆزەم بایز خەسمان تێنەگا بانگت دەکەم مامۆزەم هەلە بەراو گەرمەی دەمرم هێز هەردا دەڵی بۆزەم دەڕوا دەچێت دەکانی لەسەر شانی تیگۆزە و بۆ ئۆنیانە سەی خۆشە و دەڵێ عەتری تیرۆزە بۆ کاک محەممەد تاقانەی با پێم نەڵێن بە پۆزە عەمەی مام نایەدری بۆی دەڵێم تۆزە تۆزە و کاک مڕادی زێڕینگر پایەدارێ بێخوایە بانگی دەکەم مامۆزا بۆ سەبور سیانیا ئەو ساڵیادەی پیرۆزە ئەو ساڵیادەی پیرۆزە.